تر زۆر مهیمە کە سینارست ئەبێ ئەبێ هەڵوێستەی لەسەر بکات. چۆن قەناعەت بە ڕوانەرەکانت ئەکەیت؟ ئەمە گرنگە. نووسەر دەبێ بڕوا بە ڕوانەرەکانی بکا بۆ ئەوەی پەلکێشیان کا بۆ چیرۆکەکەی خۆی نەک لێیان دوور لێی دوور کاتەوە. من لێرەدا باسی هەشت هەنگا هەشت پرسیارەکەم کە سینارێست ئەبێ لە خۆی بکا تاکوو ئەو نزیکبوونەوەیە لە نێوان ڕوانەر و چیرۆکەی خۆیدا بکات. پرسیاری یەکەم، ئایا دایالۆگکانم ڕیالیستین واتە واقعین؟ گرنگە سینارێست کە دایالۆگێک ئەیا بە کارەکتەرێک ئەبێ واقعی بن، ئەبێ ڕوانەرەکانت بڕوایان پێ بێ نەک بۆ نمونە ئەگەر بۆ نمونە ئەگەر چایچیە بێنین تۆ دایالۆگی فەلسەفی بەیتێ ئەمە دڵنیابە لەوەی کە لێتە تەکنەوە دەست بە ڕیمۆت کۆڵەکە ئەو گۆڕێ لەبەرەوەی هەستەکات ئەمە ناشازە دەبێ دیالۆگەکانت زیاتر واقعی بن زیاتر مەبەستیشم تاوان زۆر جۆر ئەگەر بینە سەر جۆرەکانی فلم لەوانەیشێ بڵێ ئەی چۆن ئەی چۆن ئێمە ئەتوانین بە شێوەیەکی تریش بنووسین من زیاتر تەرکیزم یانی focus م لەسەر دراماکە بوو کە دەبێت ئاگاداربی کە دایالۆگەکانت زۆر زۆر واقیعانە بێ. ئایا دیمەنەکانم ڕیزبەندی کراوە؟ گرنگە سینارێست بزانێ لە کوێ ڕیزبەندی دیمەنەکان ئەکا. ڕیزبەندی واتە دیمەنێک کە تەواو ئەبێ دیمەنێکی تر چۆن دەست پێکەی دواتر دیمەنەکەی تر چۆن دەست پێکەی ئەمە گرنگە ئەبێ حسابی ئەوە بکەی کە دیمەنێک کۆتایی یەت بۆچی ئەم دیمەنە دائەنێیت بۆ لە کوێوە دەست بە دیمەنەکە ئەکەی ئەمە ئەبێ ڕیزبەندیان بکەیت ئایا هەموو دیمەنەکانم چنراون بەیەکەوە گرنگە چیمە چنین با بڵێن سینارست بزانێت چۆن ئەیچنێ بەیەکەوە چۆن با بڵێن یا وەکو ئەڵقەیە چوبێتن بەیەکا گرنگە سینارێست چنینی بۆ بکات واتە حسابی ئەوە بکا کە ئەم چیرۆکە دیمەنەکانی بە چۆن چۆن چنینێکە چۆن ئەتوانێ بە درێژی بۆ نمونە فڵمێک بە درێژی کاژێر و نیوێک چۆن ئەتوانێ ئەم چنینانە بکا و چیرۆکەکەی بگێڕێتەوە ئەمە گرنگە چنین چنینی دیمەن زۆر گرنگە تەعان دیمەن خۆی باسێکی دوور و درێژە دەتوانین ئەگەر دەرفەت هەبوو لە کۆڕێکی ترا قسە تەنها لەسەر دیمەن بکەین ئایا پاڵەوانەکەم نەیاری هەیە؟ ئایا پاڵەوانەکەم نەیاری هەیە؟ تەبعەن ئەبێ سەرەتا باسی ئەو بکەین ئایا پاڵەوانەکەم ئامانجێکی هەیە؟ هەموو پاڵەوانێک ئەبێ ئامانجێکی هەبێ. ئەگەر تۆ هەرچ screenplay یە، هەرچ درامایەک ئەگەر پاڵەوانەکە ئامانجێکی نەبوو ئەوە سەرکەوتوو نابێ دڵنیابن ئەوە لێستاوە یەکسەر ئەتوانی بڵێی screenplay ێکی خراپە. یەکێ لە خاڵە گرنگەکانی نووسینی screenplay ئەوەیە پاڵەوانەکەت ئامانجێکی هەبێ. دووەم، ئایا پاڵەوانەکەم نەیاری هەیە؟ کە ئامانجی هەبوو پاڵەوانەکە ئۆتۆماتی خۆی نەیاریشی بۆ دروست ئەبێ لەبەرئەوەی ئامانجێکی هەیە دەیەوێت بگا بەو ئامانجە دیارە ئەگەر یەکێک یا کۆمەڵێک دەبن بە ڕێگر لەبەردەم ئامانجەکەیا ئەوە نەیارێکی بۆ دروست ئەبێ گرنگ ئامانجەکەیە ئەگەر ئامانجێکی هەبوو ئاسانترە دروستکردنی نەیار بۆ پاڵەوانەکەت. ئایا دەزانم لە کوێوە دەست بە چیرۆکەکەم دەکەم؟ گرنگە هەموو سیناریستێ بزانێ لە کوێوە دەست بە چیرۆکەی دەکا. دیارە دەستکردن بە چیرۆک ئەوە نییە دیمەنی یەکەم نییە، مەبەست لە دیمەنی یەکەم نییە تۆ بنووسی دیمەنی یەکەم. هەندێ سینارێست با بڵێین دیمەنی یەکەم یا چەند دیمەنێک بۆ ناساندنی location و تەنانەت کارەکتەر ناساندنی کارەکتەرەکان تەرخانەکات ئەمە دەستپێکردنی چیرۆک نییە دەستپێکردنی چیرۆک واتە ڕووداوێکی کاریگەر ئەوە گرنگە بزانین ڕووداوێکی کاریگەر هەچ چیرۆکێ ڕووداوی کاریگەری تیا نەبوو ناتوانی بڕوا بە ڕوانەرەکانت بێنیت دەبێ ڕووداوێکی کاریگەری تیا بێ تەبعەن دوایی یەمە سەرەوەی کە ڕووداوی کاریگەر چۆنە بێ و لە کوێدایە ئایا دەزانم ململانێ لە کوێدایە بەدڵنیاییەوە بێ سیناریست بزانێ ململانێ چۆن دائەمەزرێنێ چۆن بینایەکات ئەبێ ئەبێ بزانی ئەبێ بزانی پاڵەوانەکەت چۆن نەیارەکانی دژی ئەوەستنەوە ئەبێ ململانەکان بزانی لەسەر چیە و لە کوێشدایە ئایا دەزانم کۆتایی چیرۆکە لە کوێدایە بە دڵنیایەوە سینارست هیچ هیچ هینێک نییە پاسایە نییە بۆی تۆ کۆتایی چیرۆکەمان پێ نەڵێی. هیچ پاساوێ نییە دەبێ کۆتایی چیرۆکە بزانیت. ئەمە ئەو هەشت خاڵە بوو بە کورتی حەزم کرد ئاماژەی پێ بم. ئێستا دەیخەمە سەر screen ەکە بۆی ئەگەر هاوڕێیەک پێویستی بوو بتوانێت بینوسێتەوە یا دەتوانێت جارێک تر live ەکە سەیر بکاتەوە و فۆتۆی بکا و لای خۆی هەڵیگرێت. ئەگەر ئاوا بزانم بە شێوەیەکی باش ئەگات دەتوانن فۆتۆی کەن یا دوایی بینوسنەوە. بەڕێزان لە سەروو ئەم هەشت پرسیارەشەوە سینارێست دەبێت شارەزاییەکی زۆری لە نووسینی تەکنیکی screenplay هەبێت، ئەو بابەتەیە کە ئەمڕۆ باسی لێوەکەین. دیارە هێشتا ناچینە سەر بابەتەکە. لە سەروو تەکنیکانیشەوە دەبێت شارەزایی لە structure هەبێت. دوایی بە درێژی باسی structure ئەکەین. لەگەڵ ئەمانەشا دەبێت سینارێست بزانێ فڵم بە سێ act یا مۆدڵی سێ act دەنووسرێتەوە. یا دەبێ بزانێت دراما بە پێنج act و حەوت act دەنووسرێتەوە. هاوڕێیان، پێچەوانەی ئەم خاڵانەی باسمان کرد، بەرپرسیارێتیی گەورە دەکەوێتە سەر شانی سینارێست. سینارێست دەبێتە هۆکاری یەکەم بۆ لە دەستدانی ڕوانەرەکانمان. یەعنی بەرپرسیارێتی یەکەم دەکەوێتە سەر سینارێست. دووبارە گەڕانەوەی ئەم باڵانسە بۆ بۆ من، بۆ هاوڕێکانم، بۆ ئێوە، بۆ ئێوەی ئازیز قورسەکات، لەبەرئەوەی تۆ ئەبێ جارێکی تر شتێکی باشتر بکەی، داهێنانێکی باشتر بکەی بۆی ڕوانەرەکان لە خۆت نزیک کەیتەوە، یەعنی ئەرکی ئەرکی دوای ئەو خۆت قورسەکەی، بۆ نمونە با زیاتر ڕوونی کەمەوە، ئەگەر یەکێ ئیش کارێکی خراپ بکات زۆر بینەر دوورەکەوێتەوە لە لە فڵم و درامای کوردی، لەبەرئەوە ئەرکی من ئەبێ ئەبێ ئەو تێپەڕێنم بۆ ئیشێکی باشتر بکەم تا خەڵک لە جارێک تر بگەڕێنەوە بۆ لای خۆمان. بەڕێزان ئەم بابەتەم هەوڵێکە تاوەکو فلیمی ناوازە بنووسین ڕوانەرانیش بە شەوقەوە ڕووبکەنە فڵمی کوردی، فڵمی کوردیش ئامادەیەکی زۆری هەبێت لە نێو هۆڵەکاندا، ئەم بابەتەم تەنها ئەڵێم هەوڵێکە، لەوانەیە هاوڕێیەکی تر بەدوایم نابێ ئەو زیاتر بابەتەکە گەشەی پێبات و هەوڵەکە زیاتر بکا، ئەمەی من هەوڵێکە. بەڕێزان لە سەروو ئەم هەوڵانەشەوە هەوڵێکە بۆ دۆزینەوەی فۆرمێک یا structure ێک بۆ فڵمی کوردی یا بۆ درامای کوردی، ئەمەی من هەوڵێکە. هاوڕێیان بەم پێشەکیە کورتە بۆمان دەرکەو یا بۆم دەرکەو کە یەکێ لە گرفتە سەرەکیەکان گێڕانەوەی چیرۆکە. بۆیە ئەم بابەتەم هەوڵێکە کە ئەو تەکنیکانە بدۆزینەوە کە چۆن چیرۆکانمان سەرنجڕاکێش بگێڕینەوە. بابەتەکەم دابەش کردووە بەسەر چوار هەنگاوە. لە هەنگاوی یەکەمدا دۆزینەوەی بیرۆکە، لە هەنگاوی دووەمدا logline واتە هێڵە سەرەکییەکان، لە هەنگاوی سێیەمدا synopsis واتە پوختە، یا لە هەنگاوی چوارەمدا پراکتیسەکردنی structure. هەنگاوی یەکەم، ببورن. هەنگاوی یەکەم، سەرەتا حەزەکەم بە قسەیەکی ستفێڵد دەست پێ بکەم. ستفێڵد دەڵێت نووسینی screenplay پرۆسەیەکە هەنگاو بە هەنگاو دەنووسرێ. لە هەنگاوی یەکەمدا دۆزینەوەی بیرۆکە لە دۆزینەوەی بیرۆکە و دروستکردنی structure بۆ بیرۆکەت یعنی ئەمە یەک هەنگاوە دۆزینەوەی بیرۆکە لەگەڵ دروستکردنی structure بۆ بیرۆکەت. ئەمڕۆ بابەتەکەم هەوڵەیەم ئەو بەو چوار هەنگاوە ئەم وتەی ستفێڵد بەرجەستە بکەم. سەرەتا کە کاتێک کە سینارێست دەگەڕێ بە دوای بیرۆکێکدا دەبێت پێنج پرسیاری بنچینەیی لە خۆی بکات. کە تۆ دەتەوێت بیرۆکەیە بدۆزیتەوە دەبێت پێنج پرسیاری بنچینەیی لە خۆت بکەی کە دەگەڕێی بەدوای بیرۆکەدا بۆ دۆزینەوەی بیرۆکە. پرسیاری یەکەم دەربارەی چی بنووسم؟ گرنگە کە تۆ دەگەڕێی بۆ بیرۆکەیە دەبێ بابەتەکە دەستنیشان بکەی. گرنگە یەکەم هەنگاوت تۆ بابەتەکەو دیاری کردبێ دوایی چیرۆکەکەش ئەبێ خول بخوا بە دەوری ئەو بابەتەیا کە دیاریت کردوە نابێ بۆ نمونە ئەم بابەتێ بێ و یەعنی کۆمەڵێ بابەت تێکەڵ کەی بیترنجێنی بەیەکا دەبێ بابەتێ دیاری بکەی. چیرۆکەش لەو خولگەیە بخواتەوە بە دەوری بابەتەکەی تۆیا ئەمە زۆر گرنگە دەستنیشانکردنی بابەت زۆر زۆر گرنگە.